پتر لە 40 ساڵە جۆر بۆش هەموو ئاستەنگەکانی تێپەڕاندووە. ئەم پاژنیۆڕۆیە ئەوان سێری ڕێکلامی هەڵبژاردنەکان دەکەن لە کلاسی جۆڤان پێرکینز بۆ پەروەردەی شارستانی قوتابیانی پۆلی هەشت ئەو خاڵانە فێردەبن کە کەرەستەگەلی وەدەسێنانی متمانن. قوتابیانی 12 یان 13 ساڵ تەمەنێکی باشیان هەیە بۆ ئەوەی لەبارەی حکومەتەوە شتێک فێر بن. پێرکینز دەڵێت بەڵام ئەم کەمپینی هەڵبژاردنە پرۆسەی فێرکردنەکە سەختتر دەکات. پێشتر بوارێکە بوو بۆ ئەوەی ئاگادار بیت دەچوویتە سەر واشنگتن پۆست یان CNN یان هەر ماڵپەڕێکی دیکە یان من یەکسەر دەمتوانی بچمە سەر هەر لاپەڕەیەکی یەکەمی ڕۆژنامەیەک و وتوێژ بکەین. ئەو دەڵێت بەڵام ئەم ساڵ ئەوەی لەسەر لاپەڕەکانی پێشەوەی ڕۆژنامەکانە ڕەنگە گونجاو نەبێت بۆ خوێندکارێکی پۆلی هەشت وەک ئەو کاسێتە ئاشکراکراوەی کاندیدی کۆمارەکان دۆناڵد ترامپ باز لە بێزارکردنی سێکسی بەرامبەر ئافرەتان دەکات. کاتێک دەست بە ماچکردنیان دەکەم دەبمە موگناتیس کە تۆ ئەسێرێکی ناسرااو بیت لێت دەگەڕێن چیت پێخۆشە بیکەیت. ئێمە خۆمان لەمە بە دوور ڕدەگرین. یان کاتێک ترامپ چۆن گاڵتە بە پەیامنێرەکەم ئەندامەکە دەکات. کاتێک ئەمە یەکەم جار بڵاو بۆەوە چەند بیرۆکەیەکم لەلا دروست بوو کە گفتوگۆی لەسەر بکەم بەڵام دانم بە خۆم داگرت. ئەوتی کاتێک منوانی پەروەردەی شارستانی دەڵێمەوە تووشی پەشۆکان دەبوو هەروەها ئەمە یارمەتی هەوڵەکانی دژی شەرفرۆشتن لە قوتابخانەکانە نادات. بەڵام ئەمە لەلایەن ڕکلامێکی پەلامەردانەوە لەلایەن هیلاری کلنتنەوە بەکارهات. لەبەر ئەوە ئەو باسی ئەویان بۆ دەکات کە هەڵمەتەکە بە بەراورد لەگەڵ ئەوانی پێشووتردا چۆن گۆڕاوە. ئەو قوتابخانی گشتی پەرەپێدا لە ڕێی بژاندنەوەی کۆنتترۆلی خۆجێیەوە و بەرزکردنەوەی ستانداردی پێوانەی و گەڕانەوە بۆ شتە بنەڕەتیەکان. کاندیدە بەتەمەنەکان پتر فەرمی بوون، پتر ڕێکخراو بوون بە شێوەیەکی بنەڕەتی سەنگیان دەخستە سەر و بابەتانەی کە پەیوەندی هەبوو بەو کاتەوە وەکو جەنگەکان. بەڵام ئێستاکە تەنها حەزیان بەوەیە تا دەتوانن پەنجە بخەنە سەر ئەوی دی. ئەمە مناڵانەیە، ئەمە کارێکی بێمانایە، ئەمە شەرمەزاری بۆ وڵاتەکە دروست کردووە. پێرکینز دەڵێت بازنەکردنی پرسەڕژدەکان کارەکەی ئەوی سەختتر کردووە. من شتی کەمم هەیە لەو ڕووە کە دەبێت هەڵیان بژێرم کە لە ڕاستیدا جارێکی دیکە کێشەکە دەهێننەوە هەتا ئەگەر کاندیدەکان زۆر واقعیش بن. قوتابیەکانیش سەرنجی ئەویان داوە. ئەو هۆکاری کە ناتوانم لە ڕێساکانی باج تێبگەم و ئەوەی کە ئەوانیش باسی لێوە دەکەن لەبەر ئەوەیە کە ئەوان تەواوی کاتەکە تەنها قسە دەکەن. ئیمێلەکانی کلنتن یان دۆناڵد ترامپ ئەوەیە ئەوان لە دیبیتەکاندا دەنگەدەنگ دەکەن و لە ڕاستیشدا هیچ ناڵێن. ئەو مناڵانە هەتا هەڵبژاردننی سەرۆکایەتی ئەمریکا تا ساڵی 2024 دەنگ نادەن. ئەمە وا لە مامۆستاکانیان دەکات کە پتر دەرفەتێکی جیهانی ڕاستەقینیان هەبێت بۆ فێرکردنیان لەبارەی پیادەکردنی دیموکراسیەوە. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا.